ئێما کۆمەڵێک لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە سەرتاسەری هەرێمی کوردستان لە دهۆکەوە تا کەرکووک و خانەقین کەمپینێکمان ڕاگەیاندووە بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان و فراوانکردنی و لیژنەی کە بۆ ڕەشنووسی دەستوری هەرێمی کوردستان پێکێنراوە بە تایبەت کە پێکاتەیە و لیژنەیە پێکاتەیەکی حزبیەوە خەڵکانی پسپۆڕیتیانە لەو بارودۆخە تایبەتا کە ئێستا هەرێمی کوردستانی پیاتێپەڕێ و عێراقیشی بەداخەوە پیاتێپەڕێ ئەو هەڵمەتەی ئێمە گرنگی لە ڕادەبەدەری هەیە ئێمە لە هەرێمی کوردستان ڕێگایەکی دیکەمان لە پێش نییە لە کاراکردنەوەی پەرلەمانی کوردستان وەگەڕاننەوەی شەرعیەت بۆ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان زیاتر دەبێت دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بای ئەوە ئازایەتیان هەبێ و بای ئەوەش لەم بارودۆخە مەترسیدارێ کە ئێستا هەرێمی کوردستانی پیاتێپەڕێ تێبگەن کە پەرلەمانی کوردستان کارا بکەنەوە هەڵبەتە ئێمە ساڵێک زیاترە لە پرۆژەی کاراکردنەوەی پەرلەمانی کوردستان و لە پرۆژەی تعدیلی ئەو لیژنەیەشا کە بۆ نووسینەوەی ڕەشنووسی دەستور پێکێنراوە کارەکەین لەو نێوانەیە بەدەیان وەرکشۆپ هەڵمەتی ئیمزاکۆکردنەوە خۆپیشاندان ڕێپێوان کاری جیاجیامان ئەنجامداوە لەگەڵ دەستەی سەرۆکایەتی و مەکتەبی سیاسی حیزبە سیاسیەکانی کوردستانە دانیشتنمان کردووە بەداخەوە وا دیارەکە هێشتا کە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان لە حساسیەتی ئەو بارودۆخە تایبەتە تێناگەن کە هەرێمی کوردستانی پیاتێپەڕێ لەوە حاڵی نەبوون کە کەشتیەکە ئاو هاتۆتە ناوی و هەمومان لە بەر مەترسی غەرق بوون ئاین بە تایبەت لە دوایەوەی کە پەرلەمان لە کوردستانیش لە بە جۆرێک لە جۆرەکان لاسایکردنەوەی هەرێمی کوردستانە پەکخراوە لایەنە سیاسیەکان ئێمە فشاری زۆرمان لەسەر دروستکردوون زیاد لە جارێک لەگەڵ مەکتەبی سیاسی هێزە سیاسیەکانە دانیشتووین بەداخەوە واقع لە کوردستان پێمان ئەڵێ هێزە سیاسیەکان بێ فشاری شقام بێ فشاری جادە لە فشاری مەدەنی و لە هەڵمەتی ئیمزاکۆکردنەوە و لە کەمپین تێناگەن بۆیە بژاردەی داهاتووی ئێمە پەنابردنە بۆ جادە و بۆ خەڵک بۆ گەیشتن بەو کارێکی کارێکی گرنگە بەلامانە.